سڵاو لە ئەمریکا و جەماعەت، ئێستا ئەمە لە بەندی دووەمی کیمیاییەوە نیە، لە ناو کەرتی یەکەمین. کەرتی یەکەم گوتمان پێنج شتە لێک هەڵوەشان و ئایۆنە نوان پێکەوە شەڕح کرد، هەردووچیان 32 پرسیاران لێ هات بووە لە بەکەلۆریای نیشتان دنیان نیشاندنی پێدەێنیان نیشتن لەگەر ئایۆنە هاوچشەی پەتی و ئەوانەش هەموومان شەڕح کردی لە ڤیدیۆیەکانی پێشتر بە هەمووی باڵێن و مەوزوع یەک شتە باڵێن یەک دەرەنجامی فێرکاریە 23 پرسیاری لە هات بۆ، یعنی سێ بابەتمان شەرح کردیە. دوو بابەت ماە، دوو بابەتەکە چیە؟ پرۆتۆنی ئاوێنراومایە لەگەر ئەلکترۆلیت و نا ئەلکترۆلیت. ئەو ئەلکترۆلیت و نا ئەلکترۆلیت نوستم پێنج، یعنی پێنج پرسیار لە بەکەلۆریە. تا ئێستا ئەوەندەم دیتەوە، بەزدەی بگەڕێم زیاتر بزانیت کەشی یانی نایتەوە یان نە، بەڵام ئەوەیان ئێستا تاکیدم کردەوە. پرۆتۆنی ئاوێنراو ئێرەیە ئەمە ئەوڕۆ شەرح دەکەین. پرۆتۆنی ئاوێنراو ڕاستە یەک پرسیاری لێ هاتەوە تا ئێستا لە بەکەلۆری، بەڵام ئەساسیاتی ئێرە گەلە گەلە گرنگە، هەم لە بۆ ئەو مۆزوعی دوای خۆی، هەم لە بۆ بەندەکانی کە ژۆچی ترش و تفتی لویس و ئەرینۆز، ئەوە تەڵابە ساڵانە یەک دنیا مشکلیان لێ هەیە لێ تێناگەن، چونکە ئەو ئەساسیاتە فێر نەکراینە. لێ من لێرە هەندێک ئەساسیات هەیە فێرت دەکەم بە تەواوی. باشە، پرسیارەکەی بە کەلۆریەی چییە؟ پرسیارەکە با پێش هەموو شتێک پرسیارەکەی تەمەشاکەین وەنیە، پرسیارەکەی تەمەشا دەکەین زین چییە؟ دەتان هەر یەک سەریش حەلیکەین، ئەوە هیچ شتێکی گرانی تێدا نیە بەڕاستی. ئەوە 2012 دەوریەکەم، چونکە ئەساسیاتی ئێرە لە بۆ مۆزوعەکانی دادێ مهم. ئەگەر تو مۆزوعەکانی دادێ پرسیارت لێ بکەن و بزانی کەواتە تو ئەو ئایۆنی هایدرۆنیۆمی تەقریبەن تێگەیشتی ئەو پرۆتۆنی ئاوێنراوە. ئێرە کام لەمانە پرۆتۆنی ئاوێنراوە، ئایۆنی هایدرۆجین یان ئایۆنی هایدرۆنیۆم یان گەردی ئاویان هیچیان؟ ئەو ئایۆنی هایدرۆنیۆم ڕاستە هەمووتان دەزان، بەستا ئەمە دەین ڕووین دەکەینەوە لۆ و ئەساسیاتی ئەو مۆزوعەی چییە؟ زۆر زۆر گرنگە ئەوەی تێبگەی بەڕاستی لە کیمیایی. يعني عندك موضوع اساسي هي اگر تينا جاي ليرا اتو زحمته لبابه كاني تفتي ارجينوس وترشي ارجينوس و اوانيتك و عندك شتيتك هي خستي دري جهانيان الكترونيك تش بقوه ونظام تسو لباجا موضوع ايدي اوان تينا جاي غير تينا جاي استا ما قلت مال بندي دوين اوانا كان لا اوجي لا وكان دا وروشك وكاريا كان هلا ناو اوانا كان لا اوجي لا وكان ينداينا او توكو ايرا ما زاريش تا روشك وكاريا كان ما دست بينا كرديا لە ڤیدیۆیەکانی پێشتر ئەو سێ مۆزوع ئەمان تەواو کرد. یعنی چی؟ یعنی ئەو سێ دەرەنجامە فێرکاریەوە یەکەم لێک هەڵوەشان بوو لەگە ئایۆنم پێکەوە باسمان کردن، هەردووچیان 32 پرسیار بوو پێکەوە. دوایش هاتیم باسی کارلێکەکانی نیشتنمان کرد لەگەڵ هاوچێشە ئایۆنی پەتی و ئایۆنی سەیرکەر و ئەوانە، ئەوە 23 پرسیاری لێ هات بوو، ئەوانەشمان هەمووی حەل کرد. پێشمان گوتم کو پرسیاریش لێ هاتەوە، هەموومان حەل کرد. ئێستامە ئێرە ئیشی لەس لە ئێرە لەسە ئێرە دەکەین بە وێنە دەرێ پێکهاتەی ئایۆنی هایدرۆنیۆم ڕوون دەکرێتەوە و هۆی بەکارهێنانی بۆ نواندنی ئایۆنی هایدرۆجین لە جیراوەدا لێک دەدرێتەوە. ئەوە بزانین مانای چییە. ئەمە دەین ئەوەی دەکەین. تەماشا ئێستا ئەو یاسایەکە، ئەو یاسایەش تەوعەن تێهەڵدەدەێن ناو تەنەکەی خۆڵەکە، بەس ئەوانە لێگەڕێت و هەموو کرتە پی دی ئێف هەتا بتام لەسەر ئەو پی دی ئێفەش لۆتان شەڕح کەم. باشە، تا ئێستا ئەمە دەین ئەوەی چ لێ دەکەی ئەو هاوچێشەیە ئەو یاسایە. پێشتر گوتمان تەنەکەی زبرمان نووس بوو، ئەو جارە بە سلێمانی دەرێین تەنەکەی بە دۆچی نازام سپێ دەرێن، بەس دەرێین تەنەکەی خۆڵەکە. ئەو باوە ناو تەنەکەی خۆڵەکە، هیچ نییە و پێویست بەلەبەرکردنی ناکە. ئێستا من تەریقەکی زۆر زۆر ئاسانترت فێر دەکەم، زۆر زۆر لەوەی ئاسانترە و پێویستی بەوەش نییە لە بەریکەی و لە فکرت بستەوە و لە لای امتحانە بە خۆت دەزانی شتەکەی بکەی و دەزانی ئەوە ئایۆنی پرۆتۆنی ئاوێنراوەیان ناوە لە ئەو مۆزوع هێشتا ئەلە بەکەلۆریەوەی نەکرێ، بەس هەر لە بۆ خۆت بزانی باشە. بەس ئەو یاسایەمان پێویست نیە، فرۆیدە ناو تەنەکەی خۆڵەکە. ئەوە یەک، ئەوەی لێگەڕێ، ئەوەی لێگەڕێ. ئێستا شتە چکەت فێر دەکەم تەماشای ئەمە ئەوێ ڕۆژەیە لە ڤیدیۆیەکی ئەوانم بە ڤیدیۆش پێپشاندان. زۆر گرنگە لە کنامنە تو بزانی بەندی ئایۆنی چییە و بەندی هاوبەش چییە. تەماشای بەندی ئایۆنی چییە؟ ئێستا ئەو سێ ڕسمە، ئەو چار ڕسمە بەندی ئایۆنی ڕوون دەکاتەوە کو. تەماشای ڕسمی یەکەم کە خۆت بە ڕسمەکانی کە خەریک مەکە، بەس ڕسمی یەکەم تەماشای ئەو مادە چی کیمیاوی حەقت نەبیت مادەکە. سێ خولگەی هەیە، خولگەی یەکەم بە دوو ئەلکترۆنی پڕ دەبی، خولگەی دووەم بە هەشت ئەلکترۆنی پڕ دەبی، خولگەی سێمیش بە هەشتی پڕ دەبی. ئێستا ئەو خولگەی یەکەمی ها ئەو یەک ئەلکترۆنەوە دوو پڕ بووە، خولگەی دووەمی یەک دوو سێ چار پێنج شەش هەفت هەشت پڕا، بەس خولگەی سێمیش دەبایە هەشتی تێدای وەکو ئی دووەم هەتا پڕ بی، بەس یەک ئەلکترۆن تێدایە. کەواتەوە پێویستی بە هەفت ئەلکترۆنی هەیە هەتا پڕ هەتا تێر بیتن و جێگیر بیتن ئەو مادە. مادە چکەمان هەیە حەقت نەبیت مادەکە، ئەویش سێ خولگەی هەیە، خولگەی یەکەم و دووەمی پڕا، هیچ کێشەی نیە. خولگەی یەکەم دوو ئەلکترۆن پڕ بووە، خولگەی دووەم هەشت ئەلکترۆن پڕ بووە، بەس خولگەی سێم هەفت ئەلکترۆنی هەیە. یەک دوو سێ چار پێنج شەش هەفت، یعنی یەک ئەلکترۆنی مایە پڕ بی. ئەو دووە دێن ئیتفاق دەکەن لە بەینی خویان دەرێ وەرە لۆ ئەمە بەندە چی، یعنی بەناو ئەگ لەناو ئەکان هەردووکمان تێر بین. ئێ زەحمەتە ئەوانە بەندی هاوبەش دروست کەن لۆ
چونکە بەندی هاوبەش ئەتوو دەبی بێ چەندی هاوبەش پێ بکەیت؟ دەبی هەفت ئەلکترۆنی هاوبەش پێ بکەیت. وەیانە زۆر زۆر ئەوە هاوبەشیان پێ بکەیت، ینی بێ ئەو خولگانە تێکەڵکەی. ئەوەی ناکەن دەرێ کاکە ئایشەکی ئاسانتر هەیە، دەرێت چییە؟ ئەو کابرایە بەوەی دەرێ دەرێ من حفتم هەیە، تو یەکت هەیە لە خولگەی دەرێ. ئەگە تو ئەو یەکەی بدێ من ئەمن خولگەی دەرێم تێر دەبی، ئەتوش خولگەی دەرێت هیچ ئەلکترۆن لە ناو نامینێت، دەڕوا دەتاوێتەوە خولگەکەی خۆشت ئیدوم بەخۆی تێرە، هەردووکمان لە نەتیجەدا تێر دەبین. ڕاستە تو شتەکی دەدێ من، بەس هەردووکمان قازان دەکەین، لۆنەکەی دەرێ وەڵاوە دەکەین. ئەوتەوە چ دەکەن؟ خولگەی سێم تاواوە ئەلکترۆنەکەی هاویش لە بۆ ئەو خولگەی سێمی وەی کە حفتی تێدا بوو. ئێستا لە خوارێ خولگەی سێمی وەی هاوەتە پڕ بوو. ئێستا وە یەک دو سێ چار پێنج شەش هەفت هەشت، هەشت ئەلکترۆنی. ئەوەش خولگەی سێمەکە یەک ئەلکترۆنی تێدا بەس لەبەر ئەوەی ئەلکترۆنەکەی داوای تاواوە نەما. ئێستا ئەو دووە پێویست ناکە بەیەک وە بنووسێن. هەرکەس لە جێی خۆی جێگیرە، بەس شتێک ڕوویدا لەبەر ئەوەی ئەلکترۆنێک لێرەکەم بۆ ژمارە ئەلکترۆن پرۆتانەکانی ناو ناو یەکسانن لە ئەساسدا. یعنی ئێستا لێرە لە کاتی خۆی پێش ئەوەی ئەلکترۆنەکەی بەخشی ئەوە ئەوە یازدە ئەلکترۆنی هەبوو، چکەوە دوو لەگە هەشتیدا لەگە یەکە چکەشی هەبوو، ئەوە یازدە لە ناو ناوکەکەشی یازدە پرۆتۆن هەبووە تا یەکسان بن. لێی هیچ بارگەچی کارەبایی لەسەر بەدەر نەکرد، بەس ئێستا بارگەچی ئەلکترۆنەکی لێڕۆی یەک لە پرۆتۆنەکان زیاد بوو، زیادە ماوە. یعنی دە پرۆتۆن بەرامبەر ئەو دە ئەلکترۆنی ئێرە ئێستا یەک پرۆتۆنی سەری دەردەین، ئەوتە سەری دەرینا لێرە، ها ئەوە پۆزتیڤەکەیە. ئەو کابرایەش کاتی خۆی چەندی هەبوو؟ دوو لەگە هەشتی دە لەگە حەفتی حەفدە، حەفدەی هەبوو، حەفدە پرۆتۆنیش لە ناو ناوکەی هەبوو، حەفدە پۆزتیڤ لەگە حەفدە نەگەتیڤ. بەستا نەگەتیڤە چی لۆ زیاد بووە؟ کەواتە نەگەتیڤەکە سەری دەردەینی، ئێستا حەفدە پرۆتۆنی هەیە، هەژدە ئەلکترۆنی هەیە ئێستا حالیە، لێی نەگەتیڤەکە سەری دەردەی. ئەوجە هەر ئەو هێزەیە هێزی ڕاتشانی پۆزت سالب و موجە بۆچی کوڕوکچی یەکتر ڕادەچێشن، وەیە یان نە؟ یەکتر ڕادەچێشن کاکە، عاشق ڕوودەدا، عاشقەکە زۆر بەقوەتە بەبێ ئەوەی ئەو دوو کەسە. يعني اگر دو کەس عاشق بن خیانت دیگ ناکن، حتی اگر لدو دولتی جیاواز لیچیش دور بن هر خیانت ناکن، چونکە بەندەکەیان بەندی ئایۆنیە بە قووەتە، يعني بەندی عشقە، بەندی سالب و موجب پێکەوەیە، هێزی ڕاتشانی سالب و موجبە بە یەکەوەی بەستینەوە. بەڵام بەندی هاوبەشوانیە، تەماشا ئێستا ئەوە بەندی ئایۆنی بوو. ئەوە چ ماددەگە ئەو هاە بەندی ئایۆنی؟ ئەمە گوتمان، گوتمان لێرە دەنووسین، گوتمان هەموو تفتە بەهێزەکان ئەو کەشمان بکەن، هەموو تفتە بەهێزەکان لەو بەندەینە، بەندی ئایۆنیان هەیە. لێوێ پێیان دەرێن ماددەی چی؟ پێیان دەرێن ئاوێتە ئایۆنی. تفتی ناشیرن دەرچوو، زۆر ناشیرن دەرچوو، ئیشەکە بووە گەمەی منداران، ڕاوەستی چای دەکەینەوە. دەمەوێت ئەوانە لە مێشکتان بچەقێنم بە تەواوی ئەلێرەوە. زۆر مەعلوماتی گرنگ لە ناو ئەوەی هەیە ئەو ڤیدیۆی با پێت بڵێم، پێتان بڵێم. تەماشای تفتی بەهێز، ئێستا دەرێ دکتۆر تفتی بەهێزم، ئۆه کورە لە فکرم نەما تفتە بەهێزەکان چ بوو. تفتی بەهێز کاکە ئاسانە، بانە کلیکا ڕەبی سەری کە سەربی. بڕۆ ڤیدیۆیەکانی پێشتر تەماشاکە، ئەوە هەمووی دەزانی، ئەوانە هەمووی ئێستا مەسەلەن ئێن ئەی بانە کلیکە، ها بی ئێ دەبایەوە پێشتر بنووسین هەتا ئەو کەتان لێت تێک نەچی. بانە کلیکا پێشتر بنووسیتمان، ئەوە یان بۆ دەزان بانە کلیکا ڕەبی سەری کە سەربی، ئەوەی دەزانن. تەماشای BAOH بینە ئەو هایە، بەندەکانیان ئەو هایە، BAOH بینە ئەو هایە، NAOH بینە ئەو هایە، بانە کلیکا KOH بینە ئەو هایە، KOH کلیکا لیەکە چیە؟ LI کەواتە LIOH بینە ئەو هایە. من ئەوکان ناکەم بای تو نازان چۆوانە، پێویست ناکە لێرە بیکەین. باشە LIOH کلیکا کلیکا CAOH CAOH بۆ دزین سیێ سیێچ بای تو بەزەمن ئەوەکەی ناکەین. بانە کلیکا ڕەبی سەری کە سەربی، ها RBOH، ها RBOH ئەوە مفتە بەهێزەکان، RBOH ڕەبی سەری کە سەربی، SROH SROH وەیانە کە سەربی CRS ئەو عفوەن کە سەربی CS CSOH جەوان هەندە چیان بای تو ئەوانێ، ئەوە مشکلەمان نیە لەوەی تێگەیشتن. ئەوە هەموو تفتە بەهێزەکانە، بانە کلیکا ڕەبی سەری کە سەربی، ئەگەر لێیە ئەوە هەموو تفتە بەهێزەکان لەو نەوعە بەندەینە، بەندی ئایۆنیە. ئەو هایە هێزی ڕاتشانەکەیە لە بەینیان، چونکە ئەلکترۆنێکی کە چیان ئەلکترۆنێکی بە تەواوی دایتەویت کە خولگەکەی دەرەی نەمایە، لێیە ئەو بەندەیان پێکینایە. ئەوە تفتە بەهێزەکان چیت کە ژوایە لەگەر هەموو خۆیەکان، خۆیەکانیش هەموو خۆیەکان، خۆیەکە هەندێک نمونەمان بێ، مەسەلەن NACLY
NaCl بو نمونه NaCl واي NaCl واي عندنا مثلا KBr امو انا دزان KBr يعني زوره خويا كان مو دزان خويا كان سيا المهم تشو تتكاني او اتش او اني تداني زياده او ما دانا مو دبتخي يعني واي عندنا هل تشتش مثلا CaCl تو اهم خويا وانا دزان نقول خويا كان سيا يعني تشو تتكان ناسي وما دكان كزوري دمينه تو لو موضوع اي مو خويا كان او خيك او بندي لبيني انا او بندي ايوني ما مراجع كده بس تو تينا جاي بطاي حتى بندي ها وشت بيبشان ادم بندي ها وبش كوا بندي ها وبش تمشاك دو ماده هيا دبيني دو خلقه خلقه يكم قلت ما بدو الكتروني فرده بي خلقه دو مش به هشتي خلقه سيمش به هشتي استاو تندي هي او دو الكترون خلقه يكم يبرا خلقه دو ام تندي هي 1 2 3 4 5 قلتش ليه وش دو يدويتن او هشتا حتى فرده اوش اينن خلقه یکم دو الکترون خلقه دو همی شش الکترون تده هر یکان دویان ده یعنی زور نیه او نیه برای یک چه هفتی بو یک چه یقلی بو او هانیه زیاواز یک زور بی هر یکان کما چه انده بیت کوات او هانه ده والله ای شکا باشترا امن بیم لو تو که استا مثلا او بخوی چن قلی دو قلی ده اگر او دو قلشی بده وی او تیر ده بی بزا هر بنا تیری ده منیتو هشتا نا تیر تریش ده بی هشتا ده بی الکترونی ببخشی ناشتانی بده تاوی تو که او هموی پیناکره او هموی لیه وگلی استا او گردیله یا گردیله چی اکسیژن اوش گردیله چی اکسیژن او گردیله نه تانی هم ویلی و گری چون هر کو دوی بده و او دبتهج راست خلقی در اتر دی بس اوان هر چاره دبته چاره لش شکش هشت دی تا خواره او هشت دی وه تا تر دی لبره او اوان دین درن کاک او لو ما دز ناده او حلا او حلا باجنی اما دست مان تی کر کین باشا و چی شای دتی دستی شا کد دست دستی قران کور ل دستی کتان ل شای ای اناتا ایشکا بروا بره او اوان دین دو الکترون او دو الکترون ها وبش پیدک اوش دو بس تیکل ده بنه هذا بینی تیکل بوینه خلقه کان هاتینه ناوی یک نزیک بوینه ولی راست به مسافه زور لگ نزیک نو هندین ما یک تر مات کن یعنی راست لدستی کتکل لدست لشعی بس ای تو نیه بنده چی اونده بهیز نیه اوها تما شاکه او هر یک دو الکترو ها باش بیده که هر یک یعنی خلقه داری دبته هشت و نیه به هاو باشی راست اگه کویان که او اگه کویان که او شش و شش دکه دوازده بلام لبو هر خلقه چی هر یک چی یعنی حسابی اوی دبیلو که هشتی هیت که دو الکترون هاو بشی هر یک دو الکترون هاو بشی یعنی چهار الکترون هاو بشه لو بینه هر لایو دوی هاو بشی پیدا که کواته و تبه خوشی چهاری هیا لیرش چهار او هاش اوش بخوی چهاری هیا استمایا دوی هاو بش بکدیا دوی کش او لایو بش بکدیا یعنی او چهاری بکرده این لگه چهاره خوی چهاره که خوی اوش او چهاری بکرده این لگه چهاره که خوی هر دو چیان شکه تیاده من اوانه چیه او ماده گرد او ماده آیوت گردیه کان او هانه او آیوتی گردی او های بندی هاو بش لبینی یعنی آیوتی گردی چیه کاکا ترش ترشی بهس آها ترشی بهس سبو نو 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 زو بریکل بروس بروسه بروسار کلوسه کلوسار آی او سی آی او سار آی او سی آی او سار اگه کروتاری بزانا نو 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 زو بریکل یعنی ان او 3 او یعنی اچ ان او 3 اچ 2 اس او 4 بریکا یعنی اچ بی آر اچ آی آی اکا بریکل ها سی ال اچ سی ال HBrO 3 HBrO تار HClO 3 HClO تار کلوسه کلوتار HIO 3 HIO تار بس کرویکت بس تاره که سه کنیه H ولو پیش شم با کروی نبی قد لب کیمیای بندی یعنی کیمیای پولی دوازده ایشت پی نبی اوت کرشی به هزا کن اوه نو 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 زبری که برو ویدیو کنی پیشتر همون دبی است اوی فیر بودی هتا است اوت کرشی به هز لگرد سه لگت ترشی لوازی جو هایا ترشی لوازیش عینا نوشته ترشی لواز ترشی لواز کانیش او دوزای بی ترش لیه زکانه بی لواز کانه گفت من سقلی شی زور گرنگ بی زانی تا لپیش تاو بیا تا لگر عایت گرد یکانی لایت سپتی کلا یعنی که لایت سپ بامت من دانه بو نه الکترولیت یکان بون من ماده اندام یکان شکرو بنزینو میثا او شکرو بنزینو اوشتانه که آوانا شکر زمسر داره بس اوکی که بنزین و آوانا زمسر دار نینه بلام لروی الکترولیتی و هر نه الکترولیتی نه شکر و بنزین هر نه الکترولیتی ترشی لاواز لگر چه؟ لگر تفتی لاواز تفتی به هزه کمان روی لآویتکان یعن چه بو آیونی بو یعنی آیوته آیونی بو نو تفتی لاواز لیره مایتو آوانا هموی چیه؟ بندکای نیوان یعن هاو بشن یعنی دوشتکه که به یک بسترین و بون منستا و HCL به یک بسترین و کوه بسترین و که یعنی او هایا و چی او اینیا لیرا مثلا KCL به یک او بسترابونه و کوبو KCL لیرا و نیا KCL چکا KCL خویه اگه KCL بی او ها به یک بسترانه و یعنی اخیره که دبینی
لێک نێزیک نینە ئەوها دەستیان ناو دەستی ئەگنای بەس لەبەرەوەی یەکە چان موجب یەکە چان ساری بە بۆنەی ینی ناهاوسەنگی لە ئەلکترۆن و پرۆتۆنەکانیان لێ ئەوانە زۆر باش یەکتر ڕاچن لەگە یەکتر دەمینێنەوە وەیەنا هەتا ئەو وەختەی کە لێک هەڵوەشان بکەن وەچی لێک هەڵوەشان شان کرد خۆ چ دەکەن وەچی لێک هەڵوەشان کرد زەمات خۆ نایەوە ئەلکترۆنەکەی بداتەوەی نەخێر تازە دەرێک کە تو هەل ناو ئاوەکەی بە لێ خۆت ئەلکترۆنەکە لێ خۆ دەم بەبێ ئەلکترۆ من حەزم لێرە ئەوها بم ئێستا ئەوها جێگیرترم ینی هەتا وەچی لێک هەڵوەشانیش دەکەن ئەوانە خۆ ئەلکترۆنەکەەوە نیە بری وەڵا بینە بمدەوە تازە لێک هەڵدەوە شەی نەخێر ینی زانی وەکو چیات و دوو کەس عشقی یەکترن و هەدیەکت دایتە کابرای عشق تا هەدیەت لۆ بردی خۆ نابی دوای لێ بستینیەوە تازە تو داتەوە یان ناک ئەلکترۆنەکەی خۆی دایتێ تەواوە لە خۆی تێر بووە وەش دەخۆی لێ هەر بە سالبی دەمینێتەوە چی هەلێت چی هەڵدەوە شە هەر بە سالبی دەمینێتەوە لە ناواوەکەی وە یان نا ئەوەش هەر بە موجەبی دەمینێتەوە مەسە ئێستا ئەگەر چ بوو بزانم ئەوە ئەوە بوو NACL بۆ نیەوە بزانم NACL بۆ خوێ بوو NACL بۆ NA-ەکە بۆ CL-ەکە بچکە CL ئەوەی زۆرە ئەلکترۆنی زۆرە حەفدە ئەلکترۆنی هەیە کلەتشی وەگرت ئەوە بوو هەژدە ئەوەش بە خۆی چەند ئەلکترۆنی هەیە یازدەی هەبوو قلەچی دا بووە دا ئێنەیەکەی بەڵام ئەوانە وەچی ئەمە دەمانەوێت لێچیان بکەینەوە چ ڕوو دەدا ئایۆنێن ئەوانە ئایۆنێن دەکەن چکە بەخۆیان ئاوێتەی گەردینە دەبی بە ئایۆنیان بکەین بە ئایۆنیان بکەین هو بە ئایۆنیان دەکەین وەچی لێچیان دەکەینەوە شتەك ڕوو دەداتن بۆ نمونە ئێستا لۆتان ڕوون دەکەم و تەماشای ئێستا ئەو HCL کووە بەخۆی ئێچەکە بەخۆی ئەساسەن H تەن ئەلکترۆنی هەیە یەک ئەلکترۆنی هەیە یعنی H بەخۆی کووە یەک خولگەی هەیە ئەویش تێریش نییە یەک خولگەی هەیە یەک ئەلکترۆنی تێدا ئەویش تێر نییە CL حەفدە ئەوەی هەیە بابم لێرە ڕسمەکەم کردی ئەوە ئاسانتر لەوێ لۆتان شەڕەکەم تەماشای بۆ تەماشای هەموو ڕسمەکەی مەکەم بەس ئەوەم پێتا دەرم هەتا لێتان تێک نەچی جارێ هەتا لۆتان شەڕە دەکەم تەماشای ئەوە هایدرۆجینە ئەوە ئەوە ئێستاوە ئەوە ئێچی ئەعتیادیە پێش ئەوەی بە موجەب بیکەین بەبێ موجەبەکە بەبێ موجەبەکە ئەو هایانی پرۆتۆنە چی لەگەل ئەلکترۆنەکی لێ ئەوانە هاوسەنگن ئەوە پۆزەتیڤ ئەوە نەگەتیڤ لێ هیچ عەلامەت لێرە بەدەر ناکەوی چکە هەر یەکە دەست ئەوە ینی موجەبەك بەرامبەر پۆزەتیڤەچە هیچ زیادەمان نییە لێرە لێرە هیچ عەلامەتێک بەدەر ناکەوی کلۆریش ئەساسەن ئەو هایە بەبێ عەلامەت بەبێ عەلامەت حەفدە پرۆتۆنی هەیە لەگە حەفدە ئەلکترۆنی ها دوو لێرە لەگە هەشتی ئەوەدا لەگەر حەفتی شاوەتە زانەوە هەموو دوو دوو دووە بەس ئێرە قلەکە قلەچی کەمە کەواتە دەبتە حەفدە ئەلکترۆن ئەوانە کە دێن یەک دەگرن چ دەکەن گەردی ئەوەی دروست دەکەن ئەوانە تێکەڵ دەبن ها تێکەڵ دەبن لەگە یەک HCL چ دەکا HCL تێکەڵ دەبی لەگە یەک ئەوە لۆ چکە ئەوانە بەندی هاوبەش لە بەینیانە یعنی چ ڕوو دەدا ئەو خولگەی یەکەمی کلۆریدی ئەو خولگەی دووەمی کلۆریدی ئەو خولگەی سێمی کلۆریدی ئەوەش خولگەی یەکەمی هایدرۆزینەکەیە هاون با بڵین ناوکەکەیانە بابا تۆخی ئەوەی بیکەین تا لێتان تێک نەچی ئەوە تا ئەو ئەلکترۆنەی چ پێ دەکەن هاوبەشی پێ دەکەن ئەوە ئەلکترۆنەك لێرە دەبی ئەوە ینی دوو ئەلکترۆن لێرە دەبتە هاوبەش لە بەینیان ئەوها ینی هەم هایدرۆزینەکە با بڵین خولگە خولگەی یەکەمی چکە یەک ئەلکترۆن بەشی ناکە دەبی دوو بە دووی تێر دەبی خولگەی یەکەم دائمە لە هەموو مادە چی خولگەی دووەمیش بە هەشتی خولگەی سێمیش بە هەشتی کەواتە ئێستا ئەو کلۆرە هەشت قلە خولگەی دەری هەیە بێرە ڕاحسا بکەین بەوەی ئەوەش بەخۆی ئەوتە دووەکەی ئەو دوای بەکاردێن ئەو دووە هەم کلۆرەکە بەکاردێنی هەم ئەوەش بەکاردێنی چکە ئەو کلۆرە بەخۆشی لێرە دوو ئەلکترۆن کەی لێرە هەیە دوویت کەشی لێرە هەیە ئەوەش دوو لێرە ئەوە تێر بوو ئەویش تێر بوو ئەو هاپێکەوە بەسترینەوە بەزوەچی ئەمە لێچیان دەکەینەوە چ ڕوو دەداتن جەماعەت وەچی لێچیان دەکەینەوە دیسان ئەوە وەچی لێک دەبنەوە کلۆرەکە ئەلکترۆنەکەی وەی ناداتەوە نایداتەوە لۆی ئەمە بە ئایۆنێنیان دەکەین یعنی کو دەست کوچ و کوڕەکە دەستی یەکتریان گرتیە لە شای خۆ نابنە یەک بەس هەندە جاوت ئەو کوڕ و کچە دەبنە حەز لە یەکتر دەکەن و لە شایەکە یەکتر دەناسن دەبنە ژن و مێرد وەچی وەی لێدێتن یانی لۆی ئەمە بە تەواوی بایەک بگرن ئەو وەختی وەچی بوونە مارەکران لە یەکتر ئەو جەوەش وایە وەچی ئەوانە لێک دەبنەوە ماگە بمانەوێت بە ئایۆنێنیان بکەین یانی بیان دەینە یەک بکەینە ڕەسمی شتەکەی بەس هەر لە شایی نەبی لە دەستی بی ببنە ژن و مێرد ئەوانە وەچی ئەمە لێچیان جودا دەکەینەوە چ دەکەین ئەوەی دەینی ناولایە ئەوەش دەینی ناولایە بەس کو وەچی ئەساسەکەی نا CL-ەکە عەلامەتەشی ناقسی لەسەر بەدەر دەکەوی لۆ چونکە ئەلکترۆنەکەی ئەوی ئەساسەن ئەوە ئێچەکە دایبیێ نایداتەوە ینی
يعني سي ألك كوبا دردك إذا زمعت أو ها أها أو من خلقه يكم ودوام إلكترونا كاي ناك أمشك دزاين تير أو دزاين بتنديش تير ده من تازة بيزار قلت ما بس خلقه سي ما كي دبتت عينا إلكترون دو إلكترون ليرا دو ليرا دو ليرا دو ليرا دو ها دوج ليرا أو هش بس أو قلان إي خوي نبوة أو إلكترونا أساسا إي هيدروزينا كي بوة بس لقى خوي بردي لو الكترونك علامته شي ناقص زياد بو لقى بروتونه كان شكو بروتونه كان حفده بروتونيه لقى حفده الكتروني بيشتر هيت علامته شي لسه بدر ندك بس استا الكترونه شي زياده لو او الكترونه زياده لي ربا ناقص ما درك فيها هيدروجين كجو شي دي تدري لو او اي او هذا دتي هر ببي او دمينيتو يعني هر خلقي نامينه ناطاي خلقه شي لبوكين يعني استا غلطه خلقه كشي لبوكين خلقي نابي لبوكين بس نقطه شي بكتاو يعني لو تسكر هر خلقه نامن يتو خلقه وش الكترون تي دانا ما بتسكلك ديتن خو خلقه كنامن يا الكترون نبي تن خلقه لو تيا فاتو بتس بدل دكوي علامته شي بوزيتيف لو اوبوزيت ولا شي هاد لبر او بي اشتر بروتونك هبو الكترون شي هبو هر دو يعني اكتر يعني وكر بيات علامه ليره نبو استا الكترونيكا نما او بوزيتيف اسري در ديني او هاي لي دي او اي تشكيا لو او او هاي جماعه تيجيشتن او زوست ليره برسم كردي تماما ليره هابزانا و چی پیشتر الکترون چی هبو است و چی لی دستینی و هر خلقه نامینه یا چکه بس دفت پروتون هر لوی پیدرن پروتونی اوین راو اها او زیست اما اگه اوی لگر اوی تیکل کین پیدرن پروتونی اوین راو زمان بس پروتون مایتو یعنی الکترون که دره نمه یعنی چی لیت چی لیت الکترون که اوتا سی ایلا کس لو خوی بردی اوتا او یوی بو اساسا یکم زهاتن بنده چی هاو باش یعنی پیکینه بلام دوائه و چی لیک بونه و و طواوی کلورکه لو خوی برد الکترون الکترونکه نی داو هیدروزینکه هیدروزینکه هر به الکترون ما و راز بو پروتونه چی روت او تا پروتونه چی روت او لوی پیدرن پروتونی اوین راو یعنی چه یعنی پروتونکه بتن مایتو اویش لگری هاتیا او ها او ها او هاتیا له خوی دگریت یعنی تماشا او هیدروزینکه درت سم فقیره بس پروتونک مایتو بینه کاکا من بخوم دو هیدروزین مه قلچ کش دتانم وگرم زاست او تان فیر دکم تماشا او اوا زاو او او بروتوني ده بيني فقيري در ببي خلق ما يتوا بس بروتونك فقيري او او ديت در كرك اكا ورا من دو هيدروجين مهر هيا الكتروني زياده شم هيدا طام هاو بشي بيب كم لبين لغرتو ولا لو خمان او دو الكترونا من هيتم ده يعني ده طانم لغرتو هاو بشي بيب كم ولا لو خدت خد بئره و ابو نسين او تو دكا او اي تشا او اي تشا لو برسم كيدر نتو او تبزا او دبت هيدروني معين او ايوني هيدرونيوم يعني هر آوا بس ايش چي زياتري له او علامه زائده له چي هات اي او اي وي بو اي وي بو هات لگا خويد اين تن علامه چي زائد دايره تسر شتكي او زي استعمل ليرا شتكتن لو شرح كم تما شاي او زي استادين بروتوني ايون راب زانه چي هان هو چي هان بس اساسياته كي فير بو گوت ما او افراد او يا سادره ايش جماري ايش كي يكسانه به يك كودو زارن اقصي قارو به معنا يعني او زمو هادر اكسجين زارن دو كو يك يكسانه جماري کاکا او یاسای نه و نه فراید نه تو نکه از بریست هم بس شده چی ببی یاسای لبود دست من زور زور آسانه قطعش لف کردن آقای او ایلیا گفته او آنم لوسال من دیا ها بندی آیونی کوا که او خوی کانو تفت به هزا کان او بند آن لبینی آن و بندی هاو بش او هاو بش ایر زمان هاو بش بندی هاو بش کوا او های وش تازه گفت من دستی تکل یکتر دکنو الکترونی هاو بشی پیدا کن او هاو چی ایره هاو او دو الکترونیست هاو باشه هر یکل لایه چی هاتیا او قلق چی هاو باش بیا کردیا وش قلق دو های قلق کس که او دبت دو لوی است او رویشتم بو هشتا دو که قلقی که نهاد بو او است اخیره که دبی او دوی هاو باش بیا که اوش دوی هاو باش بیا که او زده بتا وش که بخوشی بخوی شش بو دوی هاو باش بیا که تاری مای تو اوش دوی هاو باش بیا که دتانی او تاره او تاره بکار بینی لهر وقت چی اوش دتانی او تاره خوی لگا او تاره هاو باش بکار بینی لهر وقت چی کاتا ایشکا پیک دی او تسبو آیت گردی کن بندی ها و بجلا بینیان های زمانات. او لیه من آمته گیند. است امدم او تن تی دگینم. او کو بزنین پروتونی آیون را و یان نه. اتوش تا چیز زور زور آسان تر کم تماشای. تن اکسیژن هی یک. او اکسیژن رسم که. هر اکسیژن چی آخری. اتوی اکسیژن که این پیشتر نه است. دعوت کشت فرد کم. بس هر اکسیژن با خوی اساساً تند ای چی لگرم. دو ایچی لگره بس لا مسئله پروتونی اون راو اکسیژنی اخیری دتانی سقلی لگه بیتن آها باشا
سقری لەگە بیت و ئەو بەندە مشکل لەمان نیە مەرێ ئەو نازانم چیە دەبی دەبڵ بەندە ئەو انا لو ئەو مەکەم ئێستا شتەکت فێر دەکەم دەمێ شتەکت ئێستا ئەو پرۆتۆنی ئاوێن دراوە هەموو کەسێک زانێ H3O پلەس پرۆتۆنی ئاوێن دراوە بەس ئەنگۆ لێرە غەڵەت دەکەن لەوانە تەمەشاکە ئەم ئێستا شتێکی ئاسان فێر دەکەم ئێستا ئەو سێ ئۆکسجین نیە دەورە سێ ئۆکسجینی ڕێزکە لە تەنیشت یەک بەس ئەوەی ئەخیری دەتانی سێقلی وەگری جەماعەت ئەوانەی یەکەم و دووەم هەر دەتان وەکو ئەساسەکەی وەگرن دوو قلی وەگرن ئەوە یەک ئەوە دوو ئەو یەک ئەوە دوو ئەو ئێچەکان دەکەین ئێستا زانە چونکە ئۆکسجینی ئەخیری نییە ئەوانە هەر وەکو ئەساسەکەی خۆی دەبێت وەکو ئاوی کو ئاو دوو هایدرۆجین لەگەرە تەواو زانە هەر ئۆکسجینە و دوو هایدرۆجین لەگەر هەر ئۆکسجینە و دوو هایدرۆجین بەس ئۆکسجینی ئەخیری نەبی سێ قلی وەردەگری ئەوە دوو ئەوە سێ ئێشتا وەرە بزانە ئەوە پرۆتۆنی ئاوێنراوە یان نا تەواوە لۆ چونکە ئەوە یەک دوو سێ هایدرۆجین نەکەم ژمێر یەک دوو سێ چار پێنج شەش حەفت تەواوەتە هەفتیان نووسیە ها چەند ئاسانە ئەو یاسای لۆچی ئەو ئیشە قۆڕە یانی یاسای لۆچی ئەوە ئێستا دێینەوە کەیت کە حەل دەکەین بەڵام هەتا جێمان هەبیتن ئەوەی ڕەش دەکەین ئەوەی بنەوی حەل دەکەین تەماشا ئێستا دەسەلمێن چێهان پرۆتۆنی ئاوێنراوە چێهان پرۆتۆنی ئاوێنراونی هەر بەو شتەی هەر بەو ڕسمە بەسیتەی هیچ نییەوە تا هەتایش لەفکر ناکەی لە کولیەش لەفکر ناکەی یاسا و ماسا ئەو یاسایان لۆ ناو تەنەکەی خۆڵەکەی ئەگەر مێشتی تەڵەبەی تەنەکەی خۆڵات و مێشتی خۆت بە تەنەکەی خۆڵ حساب دەکەی فەرموو یاسایەکەی وانی تێکە ئەگەر مامۆستایەکە بەخۆی مێشتی خۆی بە تەنەکەی خۆڵ حساب دەکا با لە خۆی بەو یاسای بڕۆ ئەمە مێشتی خۆمان بە تەنەکەی خۆڵ حساب ناکەین و بەو یاسا قۆڕ و مۆڕانە ناڕۆین شتی ئاسانتر هەیە ئەمە پێوە دەکەین تەمەشاوێکەوە ئێچ سێزدە نووسرایە لەگەر با بینووسنەوە تەلێتان تێک نەچێت چونکە لە ڕسمی ئەوەی ڕسمم گرتیە تەمەشای ئێچ سێزدە ئێچ سێزدە ئۆ پێنج ئێستا ئەمە دەسەلمێین ئەوە ئایا پرۆتۆنی ئاوێنراوە یان نا بەخۆی ئەگەر پرۆتۆنی ئاوێنراوە مادام پێنج ئۆکسجین هەیە پێنج ئۆکسجین ڕسم دەکەین یەک دوو سێ چار پێنج بەس ئۆکسجینی ئەخیری دەتانی سێقلی وەگری ها ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ ئەمە ئێچەکان ناکەم لێرە و پاشە تانگۆ چکەوە ئێچە لێرە و ئێچە وەختمان زۆر لێ دەڕوا بەس ئۆکسجینەکانی پێشتر هەر وەکو خۆی وەکو جاران دوو دووی وەردەگرن ئەوە تا تەمەشاکە ئێستا دەژمێرین یەک دوو سێ چار پێنج شەش هەفت هەشت نۆ دە یازدە دەبی ئێچەکان یازدە بی چەندی نووسێ سێزدە کەواتە ئەوە پرۆتۆنی ئاوێنراو نییە کاکە غەڵەتە ئەوە پرۆتۆنی ئاوێنراو نییە خلاص و براوە یاسای لۆچی ئەوە یاسای قۆڕ و بێمانە تەنەکەی خۆڵ تەمەشاکە ئێستا دیسان ئەمە قلەچکەوە دەکەین تاقی دەکەین و بزان چەند ئاسانە ئەوە خۆ ئەوە یاسای دەوێتن ئەوە ئێستا ئەوەی تاقی دەکەین H9O فۆر بزانێ ئەو پرۆتۆنی ئاوێنراوە یان ناجەماعەت با بێین قەڵەمەکەی بینینەوە دەنووسین تەماشای چەند ئۆکسجینە چار بکە ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ ئەوە چار تەنها ئەوەکەی ئەخیری دەتانی سێی وەگری ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ ئەوانەش هەر یەکە دوو دوو چەند ئاسانە ئەوە یاسا چونکە لۆ ئەتووەکی ئەخیری هەموو مەنهەجەکە داخل دەبێت ئەو هەموو یاسایە احتمالە بەفکرت نێتەوە ڕقەمەکی غەڵەت کەی ڕاست پرسیارەکە لێ غەڵەت دەبیتن وەلەو پرسیارەیان نەینایتەوە لە بکرێت تا ئێستا بەڵام لە بۆ شتیت کە گرنگە ئەو شتەی فێر بیت بەزە من هەر لە بەوەی دەمێ لۆت بسەرمێم کە ئەو یاسایانە ئەو مامۆستایانە دادەنێن ئەو جۆ مامۆستایەکەی لە ئینتەرنێت دەرێ ئەوە نازانم لەگەڵ چ مامۆستایەکی شەوەک دانیشتین ئەو فکرەیەمان لۆ هاتیە تاو یاسا کورە باوەقە تەنەکەی خۆڵەوە تەنەکەی خۆڵەوەی لۆچی هە بە ڕسم ئەوە حەل دەکرێەوە تەمەشاکە یەک دوو سێ چار پێنج شەش هەفت هەشت نۆ چەندیان دانا لە ئێچەکەی نۆ ئێ تەواو ئەوە پرۆتۆنی ئاوێنراوە ئەوە تەواو خلاص و براوە ئێستا دەمەوێ ڕەش دەکەین ئۆکەی پاشەوی حەل دەکەین لۆ هەمووتان لەگە حەل دەکەم هەتا بە تەواوی ئەنگۆ قەناعەتتان بێتن کە ئەو یاسا و ماسایانە عینەن کو شەش ڕێسایەکەمان هاویشتە ناو تەنەکەی زبڵی لەوێ تەنەکەی زبر بوو بە ئەو لێری بوو ئەو جارە ئەوەی داوێ ناو تەنەکەی خۆڵەکەی باشە دەرێت چە دەرێ ئەوە ئێستا ئەو ئۆکسجین چار ئۆکسجین دای ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ لە ئۆکسجینەکەی ئەس پێ دەکەی بەس ئۆکسجینی ئەخیری دەتانی سێی وەگری ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ ئەوان کام و دوو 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 زاین چەند هایدرۆجین دەردەچی ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ ئەوە چار ئەوە پێنج ئەوە شەش ئەوە هەفت ئەوە هەشت ئەوە نۆ ئێوە هەفتی کردی ئەوە هەو نییە ئەوە پرۆتۆنی ئاوێنراو نییە ئەوە لەبایەن نۆ هایدرۆجین هەبی ئەو جە پرۆتۆنی ئاوێنراو بوو تێگەیشتن جەماعەت ئەوە تێ هەڵدە ناو تەنەکەی زبری ئەو یاسایە نەیوان ئەوە هەموو لۆ سەلماندی پرۆتۆنی ئاوێنراو کوو دەناسیەوە باشە بە یاسا و ماسای ناڕۆینەوە تەمەشای شتێکتان پێبرێم لەبۆ ئەوە ئێستا ئەمە زانیمان HCL کە لەناو ئاوێ دەتوێتەوە ئایۆنی هایدرۆنیۆم پێک دێت بەس ئەنگۆ تەماشاکەم ئەوە ئایۆنی هایدرۆنیۆمە H3O پلەسەکە هەموو شم لۆ شەڕح کردم ئیشەکە کوڕ و دەدا ئێچەکە
اساسا كوبا سي ال كي بس رايتو لو وشي لناو اوي اما بايونيني دكين معناه تي عند بي اما وهاليه كان كينو ايون دروز بي يعني او ايون دروز بو لو يا هيدروجين كا بس ببروتون تش رد منيتو او الكتروني قديم دابيا سي ال كي سي ال كان نايدا تو طازا او زلو يا او كديتن خيري بيدا كادر كور اللي من با من دو هيدروجين مال هي قلتش كجو ربا خود خود لگر ما بگون زینه علامت زایده کش لگه خویده این ایتن پروتون چیز زیاده ایت که حواله بنده هر زارک تماشا هر هاو چه شک لبر هم H3O پلاس پیک هاد گرمی داره که کم گرمی داره باشا او هم لو شرح کردن سی ایلا کشم لو شرح کردن این شکه کوا یعنی HCl بندی دوش لگه آوکی کو ایچکا او پروتون که بر روتی مایتوا دی آوکا داره وره لگر من با ادبتا ایونی هایدرونیوم H3O پلاس او های H3 3O plus اکا پیا بوا زمان چکا اکسیزین کو بخوی اکسیزین اکسیزین دو خلگه هی که چند الکترونی تواه دو خلگه یکم دو الکترون پروهی بس خلگه دو همی شش الکترونی تیه دایا دوی دوی هتا پروهی لوی هاتی لگه هایدروزین چکا هایدروزین اک زنه هایدروزین اک یک خلگه هی یک الکترونی تیه دایا او هاو باشی پیدا کن لبینیان هایدروزین اچکش یک خلگه هی الکترون چیه اوش هاو باشی پیدا کن لبینیان وي انا او هاي اللي ديت الشكا الشكا وهاي اللي بس هشتا هشتا بابلين اوكسجين ايت كي ما ده ثاني هيدروجين كش بيتن لو خوي بابلين هاو بشي بيب كاتن لا وي بس بتس بمرزك بلس اكي لغا خوي بينيتن يعني اولو اللي را مثلا استاتو استاو تير بو وي انا اوكسجين بخوي تندي ابو 1 2 3 4 5 6 اوش قلت شي دا يقلك هاو بشي ام بيكرت لبین یعنی او استا خلگی دره د تایم بین لار وخت چی بیوی هشتکی به کار دینی اوش ای چکش استا مرتاح لو خلگی یکمی هشت ماده چی دو الکترون دی او تو دو الکترون هر وخت بیوی اوش به کار دینی اوش به کار دینی اوش به کار دینی هم اکسیژن به کار دینی هم ای چکن به کار دینی لار وخت چی بیانه بلام ای چکیت که کدی کو دیتن خو خلگی نیه و یا نه بس پروتون چی روتا پروتون چی روتا دیتن لګری یعنی یک دگریتن و یا نه لویا او علامت زائده لگه خوید این بس بنده چی چی دروز دبی لبینیم بنده چی هایدروزینی دروز دبیتن بندی لویا او پیدرین بندی هایدروزین پینارن بندی ها بندی ها بش زمان چکه اوانه لأساس دا او ایچ لگه او یکی او ایچ لگه او یکی بندی ها بش لبینیم ها بشن ها بش یعن پیکر دیب الکترونی بس او پروتون روته دیتن دبی بندی هایدروزینی بکر بینیتن نگ بندی هاو باش سكا ناطاني خو هيز الكتروني نيا وهر بروتون اتش روتا ولا ناو ناو كاكي وناو كاكي ها وبرجي دروي نيا برجي دروي نيا سكا الكترونك نما وشي لي اتش سي ال كي بوا ها وشي لي اتش سي ال كي بوا او سي ال اوتا الكترونك اي اتش لاغ خوي بو اتش كاش دبر الكترونك اي لدز دا بروتونك زياد دك ادبت اتش بلس يعني هر بس ناو كاكا مايتو او ندا ايش بروتون اتش تي دا اك بروتون كديلي ريك دغريتن لاغر او اوكسجيني بنده چی هایدروزینی پیک دینیتن نگ بندی هاو بشو بندی آیونی و اوشتانه یکی ایشتن او بندانه اوه فرق که یعنی زمان علیست اوانه من شرح کرد اوه من شرح کرد لویش لیره آیونی هایدرونیوم پلاسکه دمینه توا پیشتر لو نده ماو پیشتر لو مثلا او که ایچ تو او یا هیت علامتی ناقص و زائدی تیدانی چکا او بندی هاو بشو همیان تیر بوینه و جماره پروتون الکترورکان همو وکو یکا هاو سنگن بس ليرا وانيا ليرا بروتونك زياترة لا موضوع كيلوية أو علامة لجري ديتن دبتا H3O plus تيجا إيشتن H3O plus أو أنا مانا مش شرح كرت أو أنا مانا مش شرح كرت أو أنا مها مو بيجوتن أو أنا دي سندو بارب أو أنا براستي بلام زوزو جرينجا بندي هاو بشو بندي آيوني تيبجي لو موضوع كيمياء أوش مان فرادا ناو تناكي خولكا استكاتي أوي بزانين پرسیار ته هات بو یک پرسیار گوت من هات تو پرسیار کش چیا استاو به نسبت شرح کی همو ما شرح کرد ویدیو یکش بر دوامه تگ نت و همو ما شرح کرد هیچ تگ نه مالی رت کوم هینا بونه او اوکی لویلوم سلمان د نیشا کان کوا استا پرسیار کی حل دکم پرسیار کی رو یات او استاو او ویدیو براستی اساسیات چ گرینگ بوله بو الکترولیت نه الکترولیت یعنی الکترولیت به هزو لاواز استا کله موضوع داده ویدیو داده باز دکین ولو دوایش لبو تر شو تفتی لویس و ارهینوس کرد آوانه دبی زور باش تی بگن اگه آوانه بزنی لیوی گله گله کشت که آسانه چون که تمام وقتی تل بگیم ولی دبی لیوی شد دوباره که اینو زور به موضوع کن بالام قیدی نکرد در کامل من پروتونی آیون را ویت آیونی هیدرونیوم هوا چون که آیونی هیدرونیوم کوده نسره در نسره H3O plus آیونی هیدروژن کوده نسره زمان دوباره با آوانش بنویسیم و
ڕێیان نا ئایۆنی هایدرۆجین کو دەنووسرێ؟ ئێستا هەیە نازانی دەرێ ئایۆنی هایدرۆجین کو دەنووسرێ کاکە؟ هایدرۆجین ئەوە هایدرۆجین بە ئایۆن بی کووە بە پلەسەکە بیانی ئەو بە ڕووتی مایتەوە، ئەوە ئایۆنەکەیە وەیە نانی ئەوە کاتی خۆی کە سی ئێڵەکە بۆ نمونە ئەو ئێچە یەک ئەلکترۆنی هەبوو هات بوو هاوبەشی پێکرد بوو لەگە سی ئێڵەکە بەس دوایەوە چی لێک بوونەوە سی ئێڵەکە ئەلکترۆنیکە لەگە خۆی برد دەرێمە هەر یەکین وەیە نە بالەکنە من بیزارێ وەیە نەمە هەر ژن و مێردێن دوچیە دەچیە دەوڵەتە چیکە سەیارەی لۆ لەگە خۆت دەبی سەیارەکەی لۆ دەفرۆشی خانی لۆ دەفرۆشی بالەکنە من بەجێ منی هەتا تو دوو ساڵ دەچی لەوێ دەخینی دێەوە وەیەیان نا یعنی ئەگەر زۆر زۆر ناڕاز بی پیاوەکە احتمالە ژنەکەی پێبرێ ئەوانە لۆ چ دەفرۆشی مە هەر یەکین ژن و مێردی یەکتری نا یعنی ئەتوو دەچی دوو ساڵ لەوێ دەر بە ملیشکات دەخینی دێەوە ئەو هاشی پێدەرێ وە یانە یعنی سەحبەت لەبینیانە مەبەستم ئەوەیە ئەو ئایۆنی هایدرۆجینی ئایۆنی هایدرۆنیۆم کوە H3O پلەس بۆ یەکە پلەسەکە ئەوە تە گەردیاو کۆ گەردیاو دە H2O هەیە گەردیاو ئەو هایە چانیان ئا پرۆتۆنی ئایۆنرا ئەوە ئایۆنراوە طبعا ئەوە پرۆتۆنی ئایۆنرا ئەو پرۆتۆنی ڕووتە هێشتا نەمان ئاوان دیە یعنی نەمان عاشقان دیە تێگەیشتی ئەوە عاشقە چی مواقەزایەوە کوچیە کابرا دەستە دەرێ لەوێ لۆ خۆی برادەری پیا دەکاتن وە مە نازانین کچە کوڕە ئەوە خۆی خڵای خۆی بەڕاستی بەس ئەگەر عاشقەکەی ئەسلی بووبی لەگە خێزانەکەی کە لە هەولێرێ لە کوردستانیان لە سلێمانی بەجێ هێشتیە ناچی برادەری کچی لەو نەوعی بگریتن کە دێتە ئەمریکای لۆخیندنە یان دەستەبەری پانیای لۆخیندنەوە یانە بەس ئەوە خۆی خوای خۆی کاکە دەرێ قسەم پێ مەکە با قسە نەکەم باشە تەواو کاکە وەڵامە ڕاستەکە ئەوەیە و خلاص براو هیوادارم استفادتان لێ کردبی سبسکرایب چەنەڵەکەی بکەن تا ڤیدیۆکانتان لۆ بێستا تەڵەبەم گەلە گەلەک زۆر بوو مەجالی ئەوی نەما یەک یەک ڤیدیۆیان لۆ بنێرم لە گروپەکەی دادەنێم بەس گروپەکە خۆ هەموو کەسێک لەناو گروپەکەی دێنن هەموو کەسێک یەکەم زاد دێتە ناو گروپەکەی بەس هەموو کەسێک لەناو گروپەکەی ناتوانین بمێنێتەوە چونکە ئەوانەی پرسیاری حەل نەکەن ڕۆژانەی بە کەلۆریەوێ من دەنێرم لایەن دەبم ناو گروپەکەی چونکە گروپەکە دەبتە کات کوشتن لە بۆیان لێشم تووڕە مەبن بەڕاستی چونکە من دەمەوێت ئەو تەڵەبانەی بالفعل لەگە بە کەلۆریەنیە من یارمەتی وان بدەم و ئەوان بە جددی حسابن لە کنە من ها ئەوی ئیهتمام بە کەلۆریەنێدا لە کنە من جددی نییە لە مێشتی من بەس یعنی ئەوەی ناکەم برێم خوێندنەکەی غەڵاتە نا بەس لە کنە من جددی بوون ئەوەیە ئەتوو لەناو بە کەلۆریەی بژی وەکوومە هەموو فرتفێڵەکانی وان فێربی ئەو یاسا و ماسایانەی دانە زۆربەیان ئەمە لە کۆڵت دەکەینەوە هەتا لە ئەدەبی کوردی بڕۆ ڤیدیۆی کوردی مەکو ڤیدیۆی کوردیمان هەیە عەرەبیمان هەیە ئینگلیزیمان هەیە زیندەزانیمان هەیە هەندێک فیزیامان هەیە ئەوە کیمیاوە دەستمان پێکردی و بەرەبەرە دەڕۆین و لە وەختێک دێ بیرکاریش دادەنێین هەتا ئەمە چ بکەین ئەو یاسا و ڕێسا قۆڕانە لە مێشتی خۆمان لابین خۆ مێشتی مەتەنەکەی خۆڵەکەی نییە ئەو هەموو شتەی لە ناودا بنین بە بەلاش خاستە ئەگەر تەریقەی ئاسانتر هەبی سە تا سەتیش ئیش بکاتن لۆ ئەمە هەموو یاسای ناو مێشتی خۆمان بپەستینەوە و بۆچی تەنەکەی خۆڵەکەی لێ بکەین مێشتی خۆمان مێشتی خۆمان زۆر لەوەی گەورەتر بکتە تەنەکەی خۆڵ ئەگە مامۆستایەکان لۆ خۆیان بەو یاسایانە دڕۆن با مێشتی وان تەنەکەی خۆڵەکەی مێشتی مە تەنەکەی خۆڵ نییە بە جێی وان بکەین لە بۆ ئەو یاسا قۆڕانە شەش ڕێسای لەولای و لەولای نازان چ زۆر ڕێسای تێداکی نییا و هەدایان نایە یان مەسەلەن لە مۆلالەتی و مۆلارێتی بەخۆی یەک یاسا هەر یەکە یەک یاسایە لە چوونە لە یەک یاسای چار یاسای کەیان دروست کردی بۆ مێشکمان تەنەکەی خۆڵ نییان گۆ های لێ دەکەن تێگەڕێ بەسە با قسەم پێ مەکەن با قسە نەکەم تێگەیشتن باشە کاکە دەی ئەوە گوتمان ئایۆنی هایدرۆجینە هێشتا نە ئایۆنرایە ئەوە مێردی کابرایە چوویتە بەریتانیای هاتە ئەمریکای هێشتا برادەری کچی پەیە نەکردیە تێگەیشتن بەس ئەگە عاشقەکەی لۆ ئەوەی لە هەولێرێ بەجێ هێشتیان لۆ ئەوەی لە سلێمانی لە دۆچێ بەجێ هێشتە عاشقەکەی بە قووەت بی هەر بە ئایۆنی هایدرۆجین دەمێنێتەوە هەتا دێتەوە دەتانی هەندێک ئایۆنێم بکا لەگە برادەری کوڕ و ئەوانە بەڕاستی یعنی هەتا بێزار نەبی لێرە بەڵام نابی چکەوە زانیتیە ئەوە هەر ئەلکترۆنیشی نەمایە بەڕاستی یعنی ئەلکترۆنی نەمایە هیچ شتێکی نییە بداتە کچە نوێیەکەی یعنی چکە سی ئێڵەکە کچەکەی ئەوەیە یان نا ئەو لە دوو ئەلکترۆنەش دەگەڕێ بزانیتن وەڵاوە بلەوەتیلا ئەو کچە بزانیتن ئەو کوڕا ژنی هەیە لە هەولێرە یان لە سلێمانی خۆ برادەرایەتی ناکاتن تێگەیشتن ئەوەش وایە کاکە کیمیا هەمووی عاشقە ئەو ڕۆتەڵەبەک ئەوەی زۆر خۆشی لۆ ناردبووم لە کیمیای ڕاو ئەگەر مابی لۆتان بخینمەوە زۆر خۆشەوە لەو بە عەرەبیە دەبی لۆتان بکەمەوە کوردی وەڵاهی ڕەشم کردی تۆ چکە من شتم زۆر لۆ دێ ئەگەر ڕۆژ نەکەمەوە پێ ڕاناگەین بەس دەیگۆ
وەچی نازانم چ بە لەو شتەی وەچی نازانم مهم لە فکرم نەمایە بە عەرەبی بوو زۆر خۆش بوو من تێگەیشتم کە خینمەوە پێکەنینم پێهات یعنی خۆش بوو بەلایانی خۆشیەوە پێکەنینم پێهات بەڵام مەبەستم چییە کیمیا هەمووی ئەو کیمیایی لە بینی ئەو عاشقی دروست دەی باوە کە عاشقەکەش کیمیایە ها چکاتو کە لەگەڵ یەکەچی حەزت لە بۆی دەچیتن دەتەوێ بیهینی یان بێتە داخوازیت موادی کیمیاوی لە مێشکت وەد لێ دەکاتم یعنی کیمیاوی یەن شتەکە ڕوو دەدا با پێت برێم یەڵا کاکە کاتێکی خۆش کاکە لە ناو مەسەلەی عیشق هەمووی تێدایە بەخوای زیندەزانی تێدایە بەندی شەش کیمیای تێدایە فیزیای تێدایە فیزیاوی یەن ئەوانە دێن دەستی یەکتر دەگرن و دەتوانن دەزان پاشەوەش چ دێتن بیرکاری تێدایە حساب و کتاب دێتە گۆڕێ لە بەکەی خۆت ناتانی بچی پارەی سرف کەی دەبیت لەژێر چاودێری وەزیری ناوەخۆ بیتن تێگەیشتی بەخوا کوردی تێدایە چکە قسەی خۆش لەگەڵ یەکتر دەکەن و ئەو شەعرانە دەرێ لازمە ئەو ئاسکە دەرێ بە نەچێتە لای ڕەقیبان یار ئەنیسی خانە بێ لازمە ئەو ئاسکە لەولانە بێ لەولانە بێ ئەوەت کوردی هاتە ناوێ عەرەبیەکە حەبیبتی حەبیبی دێتە ناو مۆزوعی گۆرانی عەرەبی دێتە ناو مۆزوعی ئینگلیزیەکە I love you دێتە ناو مۆزوعی هەموو مەسەلەی عەش ئەو حەفت دەرسی ئەنگۆ هەتانە عیلاقەی بە عەشقی بینی کوڕوکتان هەیە ها لە فکر نەکەن کوراوەی بەس ئەما لە دوو ئەو عەشقەی نینە ئەمن دەمەوێت ئەنگۆ عەشقی ئێستا لە بینی خۆتان و بە کەلۆریەی دروست بکەن ئەو عەشقە نەتیجەی دەبی دەگەی عەشقەکەیت کەش بس بعشقكيت كخري بي لعشق بكالوريا دكا عشقكي كش دوا احتمال كوتاي بيتن فشل بيني تيجيشتن